گرانی بسرداوی وبراز زانم کاتا خوشحالان دقیقا لله شزان من کاتا نادی قصاو کاتا شوانی حلاق کاتا عثمانی حلاق بو کاتا محمدی گرات ایمانی قصاب ما شاء الله بجی صلاة بو فيديو بوزار شاء الله بجي صلاة بو تي بي وزجي أجي شاء الله بجي ساري وباري رانا كشلتا رانا كشلتا چی بڵێ نەمزانی کاتی گەنجی بۆت بدوێ یانە نەمزانی پیری دێ بۆ میوانم سفیەکە سەری ڕەشی قەترانم یانە کزە بێت چاوم
دەستمە لەرزێ پشتمە چەمێ ناچوانمە هەرێ خۆم بێکاسبێ خۆباری بۆ خوا بێکاسبێ هەرێ من کەس نابوو ناوانوێ جابێگرێ دەسوێ هەرێ خۆم زاماکان وەی باوانوێ خۆمە گۆدانۆ هەرێ موێن بوێ لە ناو خۆباری زام خۆم چیلانۆ هەرێ خۆم بوێ لە ناو وەی باوانوێ